ئەمڕۆ تەوەرێکمان هەیە کە هەر لەم ڕۆژە زۆر زۆر گرنگە کە گفتوگۆی لەسەر کەین بۆ ئەوەی کە ئێمەی هاوڵاتیان هۆشیاریمان هەبێ لەسەری و تەوەرێکیشی زۆر زۆر تەندروستیشە و پرسیاری زۆرینەی ئێمەشە چۆن بتوانین گۆشتێکی تەندروست هەڵبژێرین یاخو بیناسینەوە. پرسیارەکە ئەمەیە ئێمەی هاوڵاتی بەس کە چوینە نێو قەسابخانەکانەوە مۆرێکمان بینی بە گۆشتەکەوە بەس ئەمە مەرجە بۆ ئەوەی کە ئیتر گۆشتێکی تەندروستە یاخو چ ڕێگایەکی کە هەیە کە ئێمە گۆشتێکی تەندروستی پێ بناسینەوە یاخو ئەوەی کە ڕۆژانە ئێمە بەکاریێنین لە نێو ماڵەکان و لە نێو خواردنمانا ئەمڕۆ تۆ چیت 2 کیلۆ کڕیت وی برژێنی لە یەکێ لە سەیرانگاکانا تا چەند دڵنیای کە تەندروستە کە یەی بە ماڵ و مناڵەکەت. بۆیی کە ئەم زانیاریانەمان دەست کەوێ میوانداری زۆر بەڕێز دکتۆر دەشتی ئەمیرمان کرد وەک دکتۆرا لە نەخۆشیی ڤایرۆسەکانی ئاژەڵ و مرۆڤ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر سڵاو لێ بێ بەیانی باش. سپاس بۆ ئامادەبوونت. با هەر لەو پرسیارەوە دەست پێ بکەین. هەر بە مۆرەکەیە ئیترس کەم ئەم گۆشتە تەندروستە؟ تەبعەن سەرەتا کە گۆشت مۆری پێوە بوو تەنها مۆرێک نییە بە گۆشتەکەوە بێ یانی بە چەند قۆناغێکا تێپەڕیوە تەندروستە ئاژەڵەکە تەندروست بووە. ئەتوانی ئەو قۆناغانەمان پێ بڵێی؟ تەبعەن ئێمە باسی گۆشتی تەندروست دەکەین، گۆشتی کە مۆری پێوەیە و لەلایەن حکوومەتەوە لەلایەن ستافی پزیشکیەوە پشکنینی بۆ کراوە. سەرەتا ئەو ئاژەڵە کە لە قەسابخانە ڕەسمییەکانی حکوومەتی هەرێم سەرەبڕێت، پێش سەربڕین پشکنینێکی بۆ کرێ، بە تایبەتی لەم کاتەیە کە کاتی سەرەتای هاوینە هەندێک نەخۆشی هەیە بڵاوە بێ، پشکنینەکان توندتر ئەکرێنەوە، پشکنینێکی ڕۆتینیە هی پێش سەربڕینە، ئاژەڵەکە پشکنینێکی گشتی بۆ کرێ بۆ تەندروستی، ئایا نەخۆشی پێوە نییە، ئایا هەڵگری گەنە نییە، هەڵگری نەخۆشی نییە، کە لەوە دەرچوو کاتە سەر ئەبڕێت. لە دوای سەربڕینیش تەبعەن هەر شێوازی سەربڕینەکە پرۆسەی سەربڕینی خۆی شێوازی تەندروستی هەیە و شێوازی سەلامەتی هەیە. دوای سەربڕینەکە لەلایەن ستافێکی تایبەتمەندی پزیشکی ڤێتەکانەوە پشکنینی دوای سەربڕینی بۆ کرێت، پشکنینی لاشەکەی بۆ کرێت، ئۆرگانەکانی ناوەوەی، گۆشتەکەی، ڕەنگی گۆشتەکەی، هەبوونی هەر نیشانەیەکی نەخۆشی پێوەی. دوای پشکنین لەلایەن ستافی تایبەتەوە ئەو کاتە گۆشتەکە بە تەندروست دانرێ و ڕێ پێدرێ کە مۆر بکرێت، کە مۆری پێوە بوو دواتر هەڵەگیرێت هەر لە ناو قەسابخانەکانە بۆ ماوەیەک هەڵەگیرێ بۆ پرۆسەی پێگەیاندنی گۆشتەکە، دواتر ئەکەوێتە بازاڕەوە یەتە بەردەم هاوڵاتی. بەم پرۆسانە هات گۆشتەکە گۆشتێکی تەندروستە. زۆر باشە ئەگەر ئەم قۆناغانەی هەمووی بە شێوازێکی تەندروست بڕی قۆناغەکانی هەر لە کوشتارگەوە بگرە هەتاوەکو چێتە گۆشت فرۆشەکە و قەسابخانەکانەوە ئەکرێ بڵێ هەندێ جارێ لە قەسابخانەکان شێوازی هەڵگرتنی گۆشتەکە ناتەندروستە لەوەی کە ئەگەر گۆشتەکە هەموو پرۆسەکەش بە شێوازێکی تەندروست بووبێت لەویا گۆشتەکە ئەگەری هەیە لەوەی کە ناتەندروست بێت؟ ڕاستە زۆر پرسیارێکی باشە. تاوان و گۆشتە کە بەو شێوەیە بەرهەم یەت لە قەسابخانەکانا تاو کاتە تەندروستە دواتر ئەگوازرێتەوە هەر بە شێوەیەکی تەندروست تەبعەن گواستنەوەکەشی هەر ڕێگای تایبەتی هەیە بە سیارەی ساردکەرەوەی تایبەتە کە لاین تەندروستی زۆر باشە پاک و تەمیزە ناوەکەی ئەگوازرێتەوە بە ناو قەسابخانە و شوێنی گۆشت فرۆشەکان تەبعەن ئەوتر ئەکەوێتە قۆناغی دووەمەوە لەوێ لەوێ ئایا لە پلەی گەرمی چەنە هەڵەگیرێت چەنێکە مێنێتەوە چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێت تاگاتە دەست هاوڵاتی. هاوڵاتیش هەندێک جار لەوانەیە مامەڵەیەکی تەندروست لەگەڵ گۆشتەکەیان نەکا، ماوەیەک چەند ماوەیەک بمێنێتەوە لای بیبەستێت و خاو بێتەوە، ئەمانە ئەوەی کە باسم کرد قۆناغی یەکەم ئەوەیە کە قۆناغی بەرهەمهێنانی گۆشتەکەیە، دواتر کە یەتە ناو قەسابخانەکان و ناو شوێنی گۆشت فرۆشەکان ئەوە قۆناغی دووەمیەتی، ئیتر تەبعەن لەوێش هەر لیژنەی تایبەتی هەیە موتابەعەی ناو شوێنی گۆشت فرۆشەکان ئەکات، ئەو ستافانەی کە لەوێ کارەکەن و ئایا مەرجی تەندروستیان هەیە، ئایا کارتی تەندروستیان هەیە، پشکنینی نەخۆشیان بۆ کراوە، تەبعەن ئەوەش هەر کۆنترۆڵ کراوە تا ڕادەیەکی باش. دواتر کە بەو دوو قۆناغە باش دەرچوو ئەگەر دەست هاوڵاتی بە گۆشتێکی تەندروست حساب ئەکرێت. باشە دکتۆر ئێمە زۆر کات لەسەر ئەوەی بەڕێزت ئاماژەی پێی کە قۆناغی دووەم ئەچێتە لای گۆشت فرۆشەکە کە خۆمان ئەڵێین قەسابخانە ئەگەر ئێمە هەر بە تۆزێ بە ڕوونتر قسەکەین بچینە بەر بەلەدیەکە دوکانەکان ئەبینین گۆشتەکەی ڕێک بە پێشی دوکانەکەیا هەڵواسیوە. هەندێکیش کەشیان نا ڕەچاوی ئەوە ئەکات جامخانەی داناو لە نێو بەڕادی تایبەتە و گۆشتەکە بەرکەوتنی هیچی کەی نیە. تا چەند گرنگە ئەم گۆشتە لە مێش و مەگەز، لە هەوا، لەوانەیە لەویا پیسیەکی زۆر کۆبێتەوە، چونکە ئەو گۆشتە خۆت دەزانی چەندین ڤایرۆس و میکرۆب لە خۆی کۆکاتەوە. تا چەند گرنگە ئاوا شێوەی مامەڵەی لەگەڵا بکرێت بۆی کە خراپی نەبێ بۆ هاوڵاتیان. ڕاستە تەبعەن خۆی گۆشت میدیایەکی زۆر باشە بۆ گەشەی بەکتریا و کەڕوو و ڤایرۆسەکان لەبەر ئەوە عرضکردنی گۆشت بەو شێوەی کە لە دەرەوە دابنرێت تەبعەن تەندروست نییە بە هیچ شێوەیەک چونکە تەپوتۆز بەریەکەوێت چەندین لەو شوێنە قەرەباڵغەکانە کە قەرەباڵغە بە خەڵک. بۆی هەیە بەهۆی بەرکەوتن و دەست لێدانەوە هەندێک نەخۆشی هەندێک بەکتریا بگوازرێتەوە بۆ گۆشتەکە وەروەها پلەی گەرمی بەرزە بە تایبەتی وڵاتی ئێمە لە وەرزە گەرمەکانە پلەی گەرمی بەرزە و گۆشتە بەردەوام لە تێکچوونایە لەبەر ئەوە دەنانی گۆشت بە ئاشکرایی لە دەرەوە نابێت. تەنها ڕێگا ئەوەیە لە ناو بەڕادی تایبەتیا بێ ئەکرێ شوشە بێت ئاساییە تەبعەن و جوانتریشە بەڵام شوشەیەک بێ کە وەکو بەڕاد وابێت گۆشتەکە تۆ لەم دیوەی بینی و لەو دیویشەوە هەر دیارە هەمان شێوە بەڵام ئەوەیە لە ناو ساردکەرەوەیە لە پلەی چوار بۆ شەشایە گۆشتەکە بەشێکی باشە پارێزێ وەروەها تەنها نەخۆشی نییە لە بابەتی گۆشتا بەهای خۆراکیە ئێمە گۆشت بۆ ئەخۆین بەهایەکی خۆراکی باشی هەیە وانیە؟ لەبەر ئەوە بەها خۆراکەکەشی ئەپارێزێت کە بە شێوەیەکی باش هەڵگیرێت. زۆر باشە جیاوازیە لە نێوان گۆشتی fresh و گۆشتی بەستوو لەوانەیە زۆر کەسمان هەبێ باری دارایەکە ئەوەنە باش نەبێ بتوانێت کیلۆیەک گۆشت بکڕێ وەک ئەزانین لەوەی کە نرخەکەشی ئەوەندە هەرزان نییە بەڵام ئەگەر کیلۆیەک گۆشتی بەستوو بکرێ کە نرخەکەی نزیکی 10,000 دینارە لەوانەیە هەرزانتر بێت و بتوانێت جیاوازیەک هەیە و ئایا ئەو گۆشتە بەستووە تەندروستە؟ تەبعەن خۆی سەرچاوەی گۆشت کە لە ئاژەڵەکەوەیە بڵێین خۆشبەختانە ئێمە لە کوردستان لەوەڕگەی باشمان هەیە ئەو گۆشتەی کە لای خۆمان بەرهەم یەت کە گۆشتی fresh بڵێن ناوە برێ هی ئاژەڵی ناو کوردستانە لەسەر بڵێن خۆراکی باشی خواردووە و هەروەها خۆمان ئاگادارین کە چی پێدراوە چۆن بەخێو کراوە ئاگاداری بەرهەمهێنانی گۆشتەکەین چونکە لەژێر چاودێری خۆمانایە. بەڵام گۆشتە بەستووەکە ئێمە ناتوانین بڵێین خراپە ئەوەیە بەڵام ئێمە سەرچاوەکەی 100% نازانین ئەو ئاژەڵە ئایا چۆن بەخێو کراوە چ دەرمانێکی وەگرتووە لە کاتی بەخێوکردنیا چۆن سەر بڕاوە ئا شێوازی گواستنەوەکەی هێنانەوەکەی چۆنە بۆ ئێرە ئەمە هەندێک پشکنینی ڕۆتینی هەیە کە لە ناو لە quality control دەرچووە ئەو گۆشتە؟ بەڵێ لە quality control دەرچووە بەڵام لە ڕووی بەهای خۆراکیەوە کە ئەیبەستێت و جارێکی خاوە بێتەوە لەوانەیە پرۆسەی بەستن و خاوبوونەوەکەی چەند جارێک ڕووبدات بەهۆی دووری ئەو ئەو مەسافەی کە ئەهێنرێت بۆی، بۆیە بە دڵنیایی گۆشتی fresh لە ڕووی بەهای خۆراکییەوە لە ڕووی سەلامەتی و لە لەو لایەنانەوە باشترە تەبعەن لە گۆشتێکی بەستوو. باشە دکتۆر جا با بێینە سەر ئەوەی کە ئێمەی هاوڵاتی چۆن هۆشیارمان هۆشیاریمان هەبێ بەرامبەر بەکارهێنانی گۆشت لەوەی کە زۆر کەس هەیە ئەڵێ ئاژەڵەکەم تازە سەر بڕیوە با یەکسەر مەجموعەیەک لە گۆشتە نەرمەکەی بکەین بە شیشەوە بیخۆین با تۆزێک ئاوا تۆزە ڕوون بەڵێ قسە بەڵێ. کەین ئایا لەگەڵ سەربڕینی ئاژەڵەکە تا چەند پێویستە ئەم گۆشتە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی ئەو ڤایرۆسانەی هەیە لە ساردکەرەوەیا بێ بۆ ماوەی چەند و دوای ئەوە ئایا ڕاستەوخۆ بەکارهێنانی زیانمان پێگەیەنێ یاخو بیهێڵینەوە باشترە؟ بەڵێ تەبعەن خۆی گۆشت دوای سەربڕین ئەو ئاژەڵە پێوترێ ماسولکە بڵێن ئەو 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 گۆشتی کە ئێمە ناوی نین گۆشت خۆی لە ڕاستیا ماسولکەیە پێویستە بۆ ماوەی 18 تا 24 ساعت ئەو گۆشتە لە ناو ساردکەرەوەیە دەڵێن chiller chilling پرۆسەیەکە گۆشتەکە سارد دەکرێتەوە پلەی گەرمیەکەی دابەزێ و هەروەها ئەو ترشانەی ئەو ئەو مادەنەی کە تیایەتی ئەو گلایکۆجینەی کە تیایەتی ئەو گلوکۆزەی کە تیایەتی پرۆسەیەکی بەسەرایەت بەبێ هەبوونی بەکتریا تەنها گۆڕانکاری لەناو گۆشتەکە خۆیا ڕۆیە ئەبێت بە مادەیەکی ترش ئەم ئەم ناوەندە ترشەی کە دروست ئەبێت لەناو گۆشتەکەیا ئەبێت هۆی لەناوبردنی زۆرێک لە بەکتریاکان و هەروەها ڤایرۆسەکان ئەگەر تیا بێت بەڵێ pH ەکەی بەرز ئەبێتەوە ناوەندە ترشیەکەی ئەمە ئیسفا سوودی ئەوەی هەیە کە لە ڕووی تەندروستیەوە بێتە هۆی لەناوبردنی هەندێک لە بەکتریاکان لە ڕووی تامەوە تام و چێژێکی تایبەتری ئەتێ خۆشتری ئەتێ و ئەبێتە هۆی ئامادەبوونی ئەو کاتە پێوترێ گۆشت گۆشتی ئامادە بۆ بەکارهێنان لەبەر ئەوە بەکارهێنانی گۆشت لە دوای سەربڕین ڕاستەوخۆ شێوازێکی تەندروست نییە و هەروەها لە ڕووی بڵێین پێگەشتنیشەوە گۆشتەکە کەمێک ناسکترە بێتەوە بۆ بۆ برژاندن مەسەلەن ئەگەر بتەوێ بەکاری بێنی. زۆر باشە ئاماژەت بە خاڵێک کرد لە سەرەتایە لەوەی کە گۆشت ناکرێت بیبەستێت و بیکاتەوە چەند جارێک و دوایی بەکار بهێنرێت چی لە دەست ئەیا ئەم گۆشتە ئەگەر چەند جارێک بیبەستێت و بیکاتەوە لەوانەیە خانمان بەشێکی زۆر لە گۆشت دابنێن تا ئەیکاتەوە لە دوایە تۆزێکی بەکارێن و ئەوەی تری هەڵەگرنەوە. بەڵێ تەبعەن باشترین شێوازی هەڵگرتنی گۆشت ئەوەیە کە گەر تۆ بە fresh یش بیکڕی لەوانەیە بڕێکی زۆر بکڕی ئەو کاتە بیبەستی بخەیتە ناو ساردکەرەوەکانە ناو freezer ەکانەوە تەبعەن ئەکرێ بکرێ بە پارچە پارچە پارچی کەم ئەوەی کە تۆ تۆ بەکاری بێنی بەشی ئەوەندەی بەکاری بێنی لەبەرەوەی کە خاو کردنەوەی گۆشت بۆ جاری بڵێن کە بەستی دوایی خاو بوویەوە ئەبێتە هۆی ئەوەی کە هەندێک ئاو دەرەیات ئەو ئەو مادەی شلێکە لێ دەرەچێت لە گۆشتەکە بەشێکی زۆرە لە amino acid ەکان لە لە ڤیتامینەکان لە کانزاکان کە لە دەستی ئەیات تەبعەن گۆشت بەهایەکی زۆر بەرزی هەیە لە ڕووی پرۆتینەوە 52% ی لەو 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 ناوەندە پرۆتینە ڤیتامینێکی باشی ڤیتامینێکی زۆری تیا کانزای باشی تیا. لەم بەستن و خاو بوونەوەیانە ئەم ئەم کانزایانە دەرەچن لێی، ئەو ڤیتامینە دەرەچێت لێی یا amino acid ەکان. تەبعەن ئەوە بەهای خۆراکیەکی دابەزێنێ، یانی هەموو بەستنێک و خاو بوونەوەیەک حساب بکە بەشێک 10% مەسەلەن یا ڕێژەیەکی لەو لەو جۆرە لە بەهاکەی دائەبەزێ. ئێمە لەبەرئەوەی خۆین کە دەوڵەمەنە بە بە خۆراک. لەبەرئەوە ئێمە قەت نەسیحەتی ئەوە ناکەین گۆشت چەند جارێک بیبەستێت و خاوی کاتەوە. باشە دکتۆر لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ ڕۆژی هەینیە لەوانەیە زۆربەی هاوڵاتیان بیانەوێ کە چن بۆ سەیرانگایەک ئەڵێن لە نزیکی سەیرانگاکە کۆمەڵە شوێن هەیە تازە ئەم ئاژەڵە سەرەبڕن لەوێ هەر گۆشتەکەش ئەکڕن وەکو خۆش ئاماژەو پێ ئەبێ ماوەی ئەوەنە بمێنێتەوە لە ساردکەرەوەی ئەنجا بەکاری بێنی بەدەر لەوەش هەندێک لە بەشەکانی تری ئەم ئاژەڵە وەکو جگەریەتی، گورچیلەیەتی، دڵیەتی، ئەمانەش تا چەند تەندروستە یەکسەر ڕاستەوخۆ بەکاری نەیەنیت و ماوەیەک دوایەوە بەکاری بێنی؟ تەبعەن ئەو یاسای کە تەتبیق ئەبێ بۆ ئەوەی کە گۆشتەکە وابێت بە هەمان شێوە ڕاستە بۆ جگەر و بەشەکانی تریشی. بەڵێ. لەبەر ئەوە ئەوانیش هەر ئەبێ بە هەمان شێوە ماوەیەک بمێنەوە دوای ئەوە بەکار بێت. و هەروەها سەربڕینی ئاژەڵ لەو شوێنانەی کە جەنابت باس ئاماژەت پێ کرد تەبعەن ئەوە تەندروست نییە بەڕاستی. ناکرێت یانی ئاژەڵێک بەبێ هیچ فەحسکردنێک بەبێ ئەوەی هیچ پزیشکێک دیبێتی هەر ڕاستەوخۆ لە نزیک سەرنگەکانەوە سەربڕێت و هاوڵاتی بەکاری بێنێت. چونکە مەترسی ئەوەی هەیە بێتە هۆی نەخۆشی، مەترسی ئەوەی ئاژەڵی هەڵگری نەخۆشی بێت بەبێ ئەوەی هیچ لایەنێک ئاگای لەوە بێت کە ئەم ئاژەڵە نەخۆشە و هاوڵاتی بەکاری ئەهێنێت. باشە ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان چییە کە لە ئێستەیا بە داخیشەوە ئێمە نامانەوێ ترسێک بخەینە دڵی هاوڵاتیانەوە بەڵام گرنگە هۆشیار بین لەسەری. ئێستا ڕێژەیەک تای خوێنبەربوون هەیە یانی ئەمە تۆزێک لە نەخۆشخانەکانە گفتوگۆی لەسەرە کرد لە وەزارەتی تەندروستیش ئاماژەی پێوە کە یەکێک لە هۆکارەکانی گۆشتە ڕێنمایی بەڕێزت چییە بۆ ئەوەی کە گۆشت لە خۆمانەوە بەکار نەیەنین لەسەر شەقامەکان گۆشت نەکڕین لەبەرەوەی هەزارێ دووهەزارێ هەزانترە گۆشتێ بکڕین کە تەندروست بێت ڕێنمایی بەڕێزت چییە؟ تاوان وەکو ڕێنمایی ئەو نەخۆشی تای خوێنبەربوون ئێستا بڵاوە، خۆشبەختانە لە پارێزگای سلێمانی زۆر کەمە ئەو حاڵەتە زۆر دەگمەنە تا ئێستا بەهۆی ئەو کۆنترۆڵ و ئەو ڕێکارانەی کە گیراوەتە بەر تاوان ئەو گۆشتی کە هەر ئاوا بەو شێوەی بەکارێت بۆی هەیە هەڵگری هەندێ لە مشەخۆرە گەنەکان بێ کە ئەو هۆکاری گواستنەوەی نەخۆشیەکانن هەرچەنە لە کوردستانەوە نەیاگادارم هەڵمەتێک بۆ شۆردنەوەی ئاژەڵەکان هەیە بە مادەی قڕکەر و ئەوەی کە گەنەکان لەناوە با کە وا ئەکات پێوەی نەمێنێ ئەو گەنەی بە ئاژەڵەکەوە نەمێنێت و ئەوها نەخۆشیەکە بنەبڕە بێ. بۆیە ئەو ئاژەڵە سەرچاوەی نەخۆشیەکەیە. لەو شوێنانەیە کە ئێمە گومانمان هەیە ئێمە دڵنیا نین ئەم ئاژەڵە ئایا پشکنینی بۆ کراوە یەکێ لە پشکنینەکان کە باسمان کرد لە سەرەتای لە پێش سەربڕین ئەوەیە بۆ شتێ ئەگەڕێن هەبوونی هەر مشەخۆرێک بەو ئاژەڵەوە وا ئەکا کە سەر نەبڕدرێت تەبعەن لەبەر ئەوە لە بەبێ کە بەبێ ڕەقابە سەر ئەبڕێت مەترسی ئەوەی هەیە خوا نەخواست هەڵگری لەو نەخۆشیانە بێ چونکە مەترسیەکەی بە تایبەتی لە چیە تای خوێنبەر بوون ئەوەیە ئەو ئاژەڵە هیچ نیشانێکی پێوە نییە یعنی هەڵگری نەخۆشیەکەیە بەڵام ئەبینی وەکو تەندروستی ئاژەڵێکی تەندروستە بەڵام کە مرۆڤ بەکاری هێنێت ئەو گۆشتە گاتە دەست خانەوادەکان گاتە دەست خانمان بەکاری هێنن یان قەسابەکان بۆی هەیە لە ڕێی بریارێکی دەستیەوە لە ڕێی دەم و چاوە بگوازرێتەوە خوا نەخواست گەر گوازرێ نەخۆشی تا تاڕادەیەک مەترسیدارە نەخۆشیێکی توندە لەبەر ئەوە باشترین ڕێگا ئەوەیە خۆپارێزی بکرێت و ئەو ئاژەڵە بەکار نێت کە مۆری نەکراوە و بە پرۆسەی پشکنین و بە ڕێکارە یاسایەکانە تێنەپەڕیوە. زۆر باشە بە خۆشحاڵیشەوە کارمەندانی لیژنەکانی قایمقام، پزیشکە پسپۆڕەکان هەمیشە لە هەوڵان لەوەی کە هەموو شوێنەکان بەسەر ئەکەنەوە، بەڵام لە ئێستادا کە ئەم تای خوێنبەربوونە بڵاوە تا چەند هەوڵەکانیان زیاتر چڕ کردووەتەوە بۆی کە بتوان لە هەموو ئەو شوێنانەی کە گومان ئەکرێت کە ئاژەڵێکی لێ بێ کە تووشی تای خوێنبەربوون بووبێت بۆی نەگوازرێتەوە بۆ مرۆڤ هەوڵەکانیان زیاتر چڕ بکەنەوە. بەڵێ تەبعەن یانی ئێمە بێجگە لەوەی کە ستافێکی تایبەت هەیە کە پشکنینەکان بۆ لە سەربڕینخانەکانە، ستافەکانی تایبەت بە قایمقامیەت و بەڕێوەبەرایەتی ڤێتێنەری و تەندروستی هەیە کە بەردەوام ڕۆژانە سەردانی شوێنەکان ئەکەن، ئەگەڕێن بۆ مۆر بە ئاژەڵەکانەوە بە گۆشتەکانەوە مەبەستم، دواتر سەردانی ئەو شوێنانە ئەکەن کە گومانی لێ ئەکرێت کە ئاژەڵ بە بێ ڕقابە سەر ببڕێت تیایا، یانی تا ڕادەیەکی زۆر باش هەوڵەکانیان توند کردۆتەوە، وەرەوها بەڕێوەبەرایەتی ڤێتێنەریش ئەم هەڵمەتێکی شۆردنەوەی ئاژەڵەکانی هەیە لە لادێکانی کوردستانە کە وا ئەکات بە ڕێژەیەکی زۆر باش و بەرچاو مشەخۆرەکان کەم کرێتەوە و نەخۆشیەکە نەهێڵدرێت لێرە. بۆیە تا یانی خۆشبەختانە لە پارێزگای سلێمانی بە تایبەتی لە کوردستان بە گشتی ئەو نەخۆشیە تا ڕادەیەکی زۆر باش بنەبڕ کراوە. باشە دکتۆر مانەوەی گۆشت زۆر ئەگەر هەر لە ساردکەرەوەشا بێت ئەگەری خراپبوونی هەیە؟ تەبعەن ساردکەرەوە ئەگەر لە باسی هەڵگرتنی گۆشت دەکەین بۆ ماوەی درێژخایەن ئەو گۆشتە fresh ەکەی هەیە توانی تاکو دوو سێ ڕۆژ لە ناو تقریبا تا 72 ساعت لە ناو زائید چوارە هەڵیگری بۆ عەرزکردن و بەکارهێنان دوای ئەوە دەست گۆشتەکە دەستەکا بە تێکچوون تەبان بۆی کە بیپارێزن تێکچوون ئێمە ڕێگەی بەستنمان هەیە کە لە ناقس 20 تا هەڵەگیرێت سەلاجەی freezer ی freezer و منجەمیدەی ماڵان ناقس 17 بۆ ناقس 20 زیاتریشە کەواتە ینی دەرەجەیەکی زۆر باشی یەکەم توانین ئێمە گۆشتی تیا هەڵگرین. کێشەی نییە؟ ئەتوانین تا چەند مانگێک بەکاری بێنین هەڵیگرین تیا. زۆر باشە ئینجا جیا لەوەی کە ئێمە دایم هەمیشە باس لە هەڵگرتنی شێوازی گۆشتەکە ئەکەین بە شێوازێکی تەندروست بەڵام ناڵێم هەموو گۆشت فرۆشەکان و قەسابخانەکان بەڵام ئەتوانم بڵێم بەشێکیان کاتێک کە ئەچیتە ئەوێ ئەو چەقۆی کە بەکاری ئەهێنێت ئەو تەختەی کە گۆشتەکەی لەسەر ئەبڕێ هەندێک جار تەنها پارچە دارێکە ئەبینی لەوەی ئەگەر گۆشتەکە هەرچەند تەندروست بێت هەرچەند پاک بێت کە تۆ بیرەکەیتەوە کە بەم چەقۆیە ئەم گۆشتە ئەبڕێت و بۆت پارچە پارچە ئەکات یاخۆ ئەو پێداویستیانەی دیکە کە بەکاری ئێنێت یان ئەو تەختەیە هەستەکەی ئەم ڤایرۆسە ئەگوازرێتەوە بۆ گۆشتەکە لەبەرئەوەی بە جدی ئەمە هەستەکەی کە ڤایرۆسێک و کۆمەڵە بەکتریایەکی هەڵگرتووە کەواتە تا چەند پێویستە جیا لە گۆشتەکە مامەڵەیەکی تەندروست لەگەڵ هەموو پێداویستیەکانی ترا بکرێت؟ بەڵێ یەکێ لە ئیشەکانی لیژنە تایبەتەکان ئەوەیە چون سەردانی شوێنەکان ئەکەن سەردانی هەموو پارچەکانی ناو قەسابخانەکە ئەکەن بزانن ئایا چەقۆکە شێوازی هەڵگرتنی شێوازی پاک تەمیزی شوێنەکەی ئەمانە گونجاون تەندروستن ئەوانە هەمووی بۆ ڕێگەرە ناڕوا قەسابەکانیش ئەوانی کە گۆشت فرۆشەکان مەسەلەن خۆیان پێویستە ئەو ڕێنمایان وەرگرتبێ و ئاگاداری ئەو بن کە ئەبێ هەموو شێوەکە هەموو شوێنەکان تەندروست بێ ئەو گۆشتەی کە بەکاریێت ئەو کەلوپەلانەی کە ڕۆژانە بەکارێنن دوای تەواوبوونیش پێویستە هەمووی تەعقیم کرێ بۆ ڕۆژی داهاتوو چونکە مانەوەی گۆشت بەو بەو کەلوپەلانەوە بۆ ڕۆژی داهاتوو لە کاتە گەرمەکان ئەبێتە هۆی گەشەکردنی بەکتریا و بۆی هەیە بێتە هۆی تەسەمومکردن بە poisoning بە گۆشت. لەوانەیە ئەو گۆشتەی کە ڕۆژی داهاتوو یەت بۆی گۆشتێکی تەندروستە خۆی بەڵام بەهۆی پیسبوونی کەلوپەلەکانەوە ئەو گۆشتە ئەبێتە هۆی. تایبەتی جیازی قیمەکە. بەڵێ بێگومان جیازی قیمەکە کە گۆشتەکە ورد دەکا لەوانەیە گۆشتی تیا بمێنێتەوە لەبەر ئەوە ڕێنمایان پێ دراوە ئەو ئەو کەلوپەلانەی کە ئەگەری ئەوەی هەیە گۆشتی پێ بنووسێت بە پاککەرەوەی تایبەتی پاک بکرێتەوە بۆی کە ڕۆژی داهاتوو گۆشتی تازە و fresh هاو نەبێت هۆی پیسبوونی گۆشتەکە، چونکە پاککەرەوەکانیش ڕێنمای تایبەتیان هەیە، ناکرێت هەموو پاککەرەوەیەک بەکاربێنێت بۆ کەلوپەلانە، چونکە هەندێکیان پاشماوەیان ئەمێنێتەوە بۆ گۆشتەوە، لەگەڵ بەکارهێنانی درێژخایەن و بەردەوام هەندێک لەو مادانە ئەگات ئەیەتە ناو لەشی مرۆڤەوە، بۆ نموونە ئەو پارچەی کە گۆشتەکانی ئەو لەسەر پارچە پارچە ئەکرێ زۆر جار مادەیەکی پلاستیکی بەکارئێنن، ئێستا هەندێک توێژینەوەی تازە پێیان وایە مادەی پلاستیکی لە کاتی وردکردنی گۆشتەکە بەشێک لەو مادە پلاستیکە چۆتە ناو گۆشتەکە و ئێمەش وەکو هاوڵاتی بەکاری یێنین، ڕاستە ڕەنگ و تامی نییە بەڵام بە تێپەڕبوونی کات کەڵەکە ئەبێ لە ناو لەشی مرۆڤ لەوانەیە هەندێک کاریگەری لاوەکی دروست کات لەبەرئەوە وا باشترە مادەی ستیل و ئەگەر تەختە بەکار هات زۆر باش پاکرێتەوە مادەی سروشتی تا بکرێ بەکار بێ باشترە. باشە دکتۆر گۆشت بشۆرێتەوە باشە یاخود نا؟ هەندێک کەس شێوازی کەش بەکارێنێ پێم خۆشە خۆت ڕێنماییمان بەیت هەندێک کەس گۆشتەکە ئەکڕێنێتە ماڵەوەی خاتە خوێواوە زین گۆشت خۆی ڕیشاڵە زۆر جار لەوانەیە لە یەک جیا بێتەوە هەندێک کەس پاک پاکەی شواتەوە هەندێک کەس ئەڵێ نابێ گۆشت بشۆرێتەوە لە تام و چێژەکەی لاچێ ڕێنمایی تۆ چییە؟ بەڵێ تەبعەن گۆشت ئەگەر ئەو دوای کڕین ئەکرێت کەمێک بشۆرێتەوە ئاساییە نەک بمێنێتەوە لە ماوەیەکی زۆرا بۆ ئاو لەبەر ئەوەی شۆردنەوەی گۆشت تەڕکردنی گۆشتەکەیە تەڕکردنی گۆشتیش وا ئەکات ئەم گۆشتە زیاتر کەڕوو وەرگرێت زیاتر بەکتریا وەرگرێت باشە لەبەر ئەوە خێرا واکا خێراتر بەکتریا گەشە بکات لەسەری زۆرتر زووتر خراپ بێ لەبەرەوە ئەگەر ئەو گۆشتە لە شوێنی خۆیان شۆردرابوو و گەشتە دەست هاوڵاتی ئەتوانین نەیشواتەوە زۆر ئاساییە چونکە ئێمە ئەگەر بۆ کوڵانن بەکاری بێنین ئەو گۆشتە لەسەر و نزیکی سەدای کوڵێنین بۆ ماوەیەک لەبەر هەموو بەکتریا ڤایرۆسەکان ئەگەر هەبێت لەناوی بات ئەگەر بۆ برژاندن بێت ئەوە چێتە نزیکی 70 بۆ 80 دەرەجە لەو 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 دەورە زۆربەی نەخۆشەکان هەر بە هەمان شێوە لەناوە با لەبەرەوە ئەگەر یعنی وەکو ڕێنمایی من ئەگەر زانیتمان گۆشتەکەت بڵێن لە ڕووی دەرەوە لە سەرچاوەیەکی باشەوە لە سەرچاوەیەکی باشەوە هاتووە ئەتوانین نەیشۆیتەوە شتێکی زۆر ئاساییە بەڵام خانمان هەر پێیان خۆشە بەردەوام بیشۆنەوە ئێمە چەندە ڕێنمایی ئەوە کەن کە نەیشۆنەوە چونکە لەوانەیە لە کاتی شۆردنەوەیە. ئەو گۆشتە کە ئاوەکەی بەرەکەوێ هەندێک بۆی هەیە هەندێک بەکتریای پێوە بێ لەگەڵ ئاوەگەڵک پرژەی ئاوەکە بڵاوە بێتەوە بەر گیانی خانمەکە کەوێت بەر کەلوپەلەکانی چواردەوری چێشتخانەکە یەکەوێ بۆی هەیە هەندێک نەخۆشی هەیە بیگوازێتەوە بۆیە وا باشترە نەشۆرێتەوە. بۆ جگەریش و بۆ هەمووی هەر ڕاستە ئەوەیان؟ بەڵێ بۆ هەمووی ڕاستە بەڵام بە نسبەت جگەرەوە مەسەلەن ئۆرگانێکی تا ڕادەیەکی زۆر خوێنێکی زۆری تیایە ئەکرێت لە ناو سەتڵێکا بشۆرێتەوە لە پێشا بۆی ئەو ئەو خوێنی کە پێوەتی لێ بێتەوە دوایی بەکار بێت بەڵام شۆردنەوەی بە ئاوێکی خێرا بێتە هۆی ئەوەی کە پرژە ئاو و خوێن بڵاو بێتەوە و لەبەر ئەوەی کە ئێمە ئەڵێین پێویست ناکە بە ئاوێکی خێرا بشۆرێتەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێ هیوای تەندروستیەکی باش بۆ هەمووان ئەخوازین هیوادارین هەمووان گۆشتێکی تەندروست بەکاربهێنن. سپاس بۆ تۆ دکتۆر زۆر زۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. زۆر.